مامۆستا دەمەوێ لە هاوسەرەکەم جیا ببمەوە کوڕێکیشم هەیە زۆر ئیهمالە لەگەڵم زۆر ڕەقە ئەوەیان بڕیار لە لای تۆیە بەڕێزەکەم جیا ئەبیتەوە یا جیا نابیتەوە بڕیار لە لای تۆیە بەڵام جیابوونەوە بڕیاری جیابوونەوە ئاسان نییە تۆ ئەبێ بزانیت مناڵێ بێ باوک ئەبێت و پاشان خۆت بێوەژن ئەبیت. ئەگەر تەنها لەسەر ئیهمال یانی قەزیەکە بەس ئیهمال کردنە ئەتوانی چارەسەر کەی چارەسەرێ بدۆزیتەوە چارەسەرێ بدۆزیتەوە خۆت قسەی لەگەڵا کە خۆت ئیسفادەی نەبوو قەیچێکە با کەس و کاری خۆی یەکێک لە نزیکەکانی خۆی باوکی باوک دڵسۆزە دایکی خوشکێکی برایەکی لە ڕەحمەتت لێبێ وەرە ئەم کەسە زۆر ئیهمالە من پێویستم بە پێویستم بە خۆشەویستیە کۆمەڵێ فەراغاتم هەیە پێویستە پیاوەکەم بۆم پڕکاتەوە. پێویستم بە تۆزێ چوونە دەرەوەیە، پێویستم بە تۆزێ ئارامییە، من پێویستم بەم پیاوەی خۆمە. ئەگەر ئەوان ئیسفادەی نەبوو، کاکە بە غەزوری بڵێ، بە باوکت بڵێ، با باوکت بێتە پێشەوە، برایەکت بێتە پێشەوە، دایکت بێتە پێشەوە، کەسێکیان قسەی لەگەڵا بکە. پاشان کۆمەڵێ وتاری مامۆستای بۆ مامۆستایانی بۆ بنێرە و مامۆستانی کەوا زیاد یانی لە بابەتی ئاشتەوایی هاوسەرەکانا قسەیان کردووە. بۆیان بنێرە قەیچێک بۆی بنێرە قەیچێکە تا ئەو کاتەی دڵی نەرمە بێت. بۆیە هەر لە خۆتانەوە بڕیاری بە پەلە مەدەن و ئینسان ناکرێت لەبەر هەڵەیەک لەبەر یانی شتێکی ئاوا بڕیارێکی زۆر قورس بات. بۆیە ژیان بە ئاسان دروست ناکرێت و بە ئاسانش بەڕاستی نابێت لە دەستی بەیت.